بینەرانی هێژ و خۆشەویستی تەلەڤیزیۆنی تیژگە و کاتتان باش و بەختەوەرم کە جارەشی دیکە لە سەکۆی تیشکاوێژەوە دێمەوە خزمەتتان و سڵاوتان لێ دەکەم. وێڕای هاوکارەکانم لە تیشک تیڤیدا و لە بەشە جۆر بەجۆرەکانی تیشکدا ئاواتی سەربەرزی بۆ ئێوە خۆشەویستان دەخوازین و هیوادارم لە هەر شکوەیەکەوە چاو لە بەرنامەکانی ئێمە دەکەن و دەمان بین و دەمان بیستن شاد و سەرساخ و سلامەت بن. جارێکی دیکە پێک دەگەینەوە لە تیشکاوێژدا بۆ ئەوەی بەشێک لە ڕووداوەکانی حوت و پێکەوە تاوتوێ بکەین، بەڵام حتمەن سەرنج و تێبینیەکانی خۆتان لە هەمبەرم جارە جۆر بەجۆرەکانی بەرنامەی تیشکاوێش بۆ ئیمەیلی تیشکاوێش بەڕێ بکەن تا لەو چوارچێوەیەدا ئێمە هەوڵ بدەین بە سەرنجدان بە تێڕوانین تێبینی و ڕەخنە و پرسیارەکانی ئێوە بەرنامەکە چ ڕووپڕتر و دەوڵەمەندتر بکەین بە چەشنێک کە ڕەزامەندی ئێوە خۆشەویستان بینەرانی هێژا و خۆشەویستی تەلەڤیزیۆنی تیشک بەدەست بێنێ. لە تیشکاوێژی ئەمجارەدا سێ مژار لەگەڵ سێ کەسایەتی خۆشەویست دەدەینە بەر تیشکی لێکدانەوە و هەڵسەنگاندن. سەرەتا بەڕێز دکتۆر فەریدوونی ڕەحمانی بەرپرسی ماڵی کورد یان ناوەندی کوردی شاری ترینتۆی وڵاتی کانەدا لەگەڵمان دەبێ و سەبارەت بە چالاکیەکانی ئەو ناوەندە و هەروەها دوای من چالاکیان بەشداریان لە جەژنی بەشکۆی دوی ڕێبەندان ساڵ ڕۆژی دامەزرانی کۆماری کوردستان وەڵامی پرسیارەکانی ئێمە دەداتەوە. بڕگەی دووەمی تیشکاوێژ وتو وێژێک دەبێت لەگەڵ ئەندامی جێگری کۆمیتەی ناوەندی حیزبی دیموکراتی کوردستان و بەرپرسی ڕاگەیاندنی ئەو حیزبە لە دەرەوەی وڵات بەڕێز ئاسۆی سەیاد سەبارەت بە دەور و کاریگەریەکانی تەلەڤیزیۆنی تازە دامەزراو بەشی فارسی بی بی سی و کاریگەریەکانی لەسەر ڕۆژەفی سیاسی ناوچەکە. هەروەها بڕگەی کۆتایی ئەو جارەی تیشکاوێژ نوێنەری حیزبی دیموکراتی کوردستان بەڕێز شەریف بێهرووز لە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکاوە سەبارەت بە دوایمین وتاری سەرۆک بوش سەرۆکی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا کە ڕۆژی سێشەممەی حوتوی ڕابردوو ئەگەر هەڵم نەکردبێ لە کۆشتی سپیەوە پێشکەش بە خەڵکی ئەمریکای کرد و ئەو قەیرانانەی ئەو کێشە چارەسەر نەکراوانەی کە کابینەی بوش بۆ سەرۆکێکی ڕەش لە کۆشکی سپی واتە بەڕێز بارەک ئۆبامای بەجێ هێشتووە. ئەو سێ مژارە پێکەوە تاوتوێ دەکەین و حتمەن لەگەڵمان بن. دوو پاتی دەکەمەوە کە سەرنج و تێبینی و پرسیارەکانی ئێوە و ڕەخنەکانتان کاریگەریەکی زۆری هەیە و لە بەرەو پێشەوە بردنی کاروباری تیشکتیڤیدا دەور دەبینێ. ئێستاش لە سەرەتای بەرنامەی تیشکاوێژدا و لەو بڕگێدا دەچما تۆرۆنتۆی کانەدا و بە یەکەمین پرسیار لە بەڕێز دکتۆر فەریدوونی ڕەحمانی وێڕای بەخێرهاتنێکی گەرمتان بۆ بەرنامەی تیشکاوێژی ئەو جارە بەرنامەکە دەست پێ دەکەینەویژ ئەوەیە کە لە بنەڕەتدا کار و چالاکی ماڵی کورد یا ناوەندی کوردی شاری تۆرۆنتۆ چییە. فەرمون بەڕێز دکتۆر فەریدوونی ڕەحمانی دیسان بە گەرمی بەخێرهاتنتان دەکەم و سپاس لەوەی کە داوای ئێمەتان بۆ بەشداری لە بەرنامەی ئەوڕۆی تیشکاوێژ لە تیشک تیڤیدا قبول کرد. فەرمون. سپاس دەکەم کاک ڕەحیم لەگەڵ ڕێز و سڵاو بۆ جەنابتان و هاوکاران و بینەرانی تەلەڤیزیۆنی تیشک. بەڕاستی ماڵی کورد ماوەی چوار ساڵە دامەرزراوە بەر ڕەسمی سەبت کراوە، بەڵام نزیک بە پێنج ساڵ ئێمە لەسەریا ئیش دەکەین و کار دەکەین تا ئەوەیە کە توانیمان لەگەلی ئەندامانی خەڵکی نیشەجۆی تۆرۆنتۆ لە کانەدا توانیمان ئەو شوێنە دامەرزێنی. ماوەی ساڵێک لە سەریە کارمان کرد و ئیشمان کرد و باسمان کرد تا ئەوەی کە بتوانین وەکی ڕێکخراوێکی غیر سیاسی، ڕێکخراوێکی غیر حزبی و ڕێکخراوێکی کولتوری و کۆمەڵایەتی بتوانین بۆ کوردەکانی نیشتەجێی کانەدا کاری کولتوری و کۆمەڵایەتی بکەین بێ ئەوەی کە مشکلێکمان بێ لەگەڵی ڕێکخراوەکانی دیکەی کوردیە. باشە، پێت وایە لەو ئامانجانەی کە ماڵی کورد یا ناوەندی کوردی شاری تۆرۆنتۆ لە کانەدا بۆ خۆی دیاری کردووە چەندە سەرکەوتوو بووەوە ئێوە لە ڕەوتی بەرەو پێشەوە چوونی کارەکانتاندا لەگەڵ کێشە گەلێک ڕووبەڕوون،
لراستی دا پرسیارک دولانیه فرمو بله براستی کشکان زورن کاری کمالایتی و کلتوری کردن بی اوی که درگیری مسائل حزبی و سیاسی بکی سابقه نبوه لناوی خلق ولاتانی روشالاتی ناوراست هر وها بو گلی کردمان بلام ایما زور سرکوتو بین لو بابت بو اوی که بی اوی که بتوانین کشه ایجاد ببید یا زحمتی بو کسی ایجاد که انتوانی من براستی برنامه کن من بجوانی پیش بوین ایما پیتان عرض کم چوار سالی رابر دو ایما توانی من زیاتل دو صد برنامه که پیکاتوه ل سمینار، ورکشاپ، برنامه با مندالان، برنامه با جوانکان، تیمی بسکتبال، تیمی هلپرکه، کلاسی زبانی کردی، کلاسی زبانی انگلیسی، کلاسی موسیقا، هر وحاس کورو سمیناری فرهنگی و کلتوری و کمالایتی هر وها بشه لکارکان من پیوندی کردن لگلی اندامانی پارلمان تو کامیونیتی غیر کردی و کامیونیتی کانی دی که کانادا چون براسی دولتی کانادا او اجازه ده او با کامیونیتی کان با مراکزی کلتوری و فرهنگی که بتوانن کلتوری کمالایتی خویان نشان بدن لگلی خلکان و کامیونیتی کانی دی که کانادا دا بتوانن پیوندی بگرن لگلی یکا هاوکاری بکن و لناوی ام جامعی مالتی کالتری چند فرهنگی کانادا بتوانن با یکو بجینو بی او یکا او مرزی حقوقی یکترین بشکیننو دستریجی بکن لگل یکا دانشنو هاوکاری بکن اما او موافقیت من بوا الان تیمی بسکتبال من هیا بسر پرستی کک واحدی ولیدی پاک اندامانی نزیک 15-16 کس تینیجر من هیا لدوازده بو 16 سال پنشش دانه کچ من هیا که ممکنه تیمی بسکتبالی کچنیش دانین اما هر وها چندین سمینار و کور من بوا برنامه کردش گالانایتی مالی کرد که معروفه که همون ساله که همون با کریسمس و با سالی تازه همون ساله بومانه خلق زورتل 500-600 کس کرد بشتاریه که لبرنامه کن من و هر وها پیوندی گردن لگلی ریخرا و کردیکانی دیکی لدروی ولات که بتوانین او کلتور و او فرهنگ مانا پرپیب دینو بتوانین جوان تریب کن باشه پیشوازی کردکان جیاواز لبیرو راو تروانینی سیاسیان لچالاکیکان و لکارو تکوشانی مالی کرد لترنتو چناو چون بوا بلا پیشوازی زوره با او که هر وقت خدمتان عرضم کرد ایما قواعد و اصول یک من هیه لناوی مالی کرده که وقت من بشتاریم کرد پین سال لموبر یکم شرطم او بو که ایما بی او به احترامی که به هیچ ریخراوی که سیاسی و حزبی براستی ایما اشه استقلالی او مرکز او مالبند حزب کن سروک جگری سروک و مسئولی مالی کرد حتما اشبه و غیر حزبی بید یعنی اندامی هیچ حزبی کنوی بوی که بتوانینا استقلالا و کمالایتی او برنامه یعنی وابستگی به کمالا و کمالای کرد یعنی خلقی کرد ثابت بکن بنابراین او پیوندی نبوید و در همان کاتیش دا رابطه من لگلی تاور ریخ روا حزبی و غیر حزبی کانا جوان بیتو اوانه که با کرد و کردستان اعتقادیان هیو کردیان قبوله براستی او پیوندی منه ببید ببونی ام مسئله و ام پرینسیپ براستی ایم توانی منه دل زور بی کردکان چه حزبی چه غیر حزبی همویان بدست بیرین و لگل یکا هاو کاری بکین باشه دکتر فریدونی رحمانی برست برپرسی مالی کرد لترنتوی کانادا پیشوازی اندام و لانگرانی حزب سیاسی کن خودتان دزانن هیچ تک لخبات کردن با رزگاری با نتویه چی بندست و کودلین واجب ترو پیویسر نیه پیوندی تان لگل اوان یا حتنی اوان و بشتاریان لکارو چالک چکانی ناوانده کده چون او چونی دبینن
بله و پیوندی من مشکلی که من نیه اما رابطه من لگل همویان باشه اما وکی سیچوار ارگانیزیشنی از سازمان یا ملبندی جیاواز بلایی که پرارال کرده کن اوان کاری ایشی اوان ریخراو سیاسی کن براستی جیاس اما ریزمان هی بویان سالها تلاشیان کرده و شهیدیان ده و خینیان ده و زحمتیان که شاوه تا ریزمان های بویان بو همویان بیوه که فرق بین همویان بزنین بلام مالی کرد کاری اوان ناکات هیچ دجایتی کش لگل کار اوان نیا اما لگل یک کارکان من جیاوازم ممکنه ربطی چی ببیت کاری اما زورتر کمالایتی و کلتوریه ولاتانی روشالاتی ناور راست خب اما جاره مشکلی سیاسی و آزادی و دموکراسی من هیا به شکل تلاش و زحمتکانی کلتوری و کمالایتیه که خلق آماده ببید که او شرایطی دموکراسی و آزادی بناسه قبولی بکات لگل یا کایب کاتو بجید لگلوا ببونی او چون پیوندی بگرین لگلی کمالکانی دی که کامیونیتی کانی دی که خلککانی دی که لکانادا و لدروی کانادا او کاری که زور گرینگه باور ناکم حزبکان کاتی او یعنی ببید یا براستی حوصله او یعنی ببید بین نصر او کار بکن او کاری که کامیونیتی و ایمش اتوانین بکن ببونی او برنامه مرامی چه ایم اتوانین هر و حال دولتی کانادا سپورت ور بگرین باجه تیکی زور گوره هیا که براستی تعال عن کرد به بش بوه لوا من لبیر من روشنامه کم دخوند که یهودی کانی کانادا 6,600,000 دلاریان پر ور گردو او وقتی فیلیپینی کان 600,000 دلاریان ور گردو که اعتراضیان کدو بو فیلیپینی که گوره ترین کامیونیتی ایمه ده درصدی یهودی کان ایمه پرمان ور گردوه بلام وقتی تماشا کم مبلغ 6,600,000 کردکه باور که 6,000 دلاری چی ور نگردوه ایمه بو که اوندن نیازمان گرین تر و لازم تر و خلقه کهچ من زوره باور که کانادا کردی نشتجه کانادا اگر حسابی که زورتر لصد هزار کسه مینیموم 100,000 کسه زور به یعنیش لانتریوی کاندان که کدیش هست الان خری که بتوانه لو بوجه تو امکانات استفاده بکه بو مندالانی خو من زبانی کردی فیر بون اما زور مندالان من هیه براستی نچن بو لهامیلتن نزیک بس 30,000 کرد من هیه لهامیلتن نزیک تقریبا 30 کیلومتر بو وانه که نزانن فاصله هیه لتورنتو 30,000 کرد من هیه که او کرده زور بی من دالکانی نارن با یونیورسیتی نارن با دانشگاه لو امکانات استفاده نکن اما اشه استفاده بکن اوانه فیریان بکن بابیان دایکیان فیر بون که چون بتوانن من دالکانیان آماده بکن با دانشگاه اما اشه لآینده لناوی پارلمانتی کانادا حد اقل ده 15 دانه کد من ببیت بو اشه نمان بیت اشه بو ایتالیا یکن ببیت یعن روسا کن ببیت یعن یهودی کن ببیت یعن الان دکتر رضا مریدی یکم جاره وکی ایرانیک و که فارسیک یا آذریک ارتناو پارلمان دی کانادا بو اشه ایم من دالکان من رولکان من آماده نکن بیانی اوانش دنگی کرد لناوی پارلمان دی کانادا او وظیفه مالی کرده ایم لو بوجه استفاده بکن تلاش و زحمت من بو اویا دیاره ارگانیزاسیونی دیکه و رخراو انجی اوی دیکش و کوی چیتیکانی لاوان و جنان و زور رخراوی دیکه کمالاتی و کلتوری و تنانه تاراده چیش سیاسی داده مزرن حتمی و هول دادن لگل آوانش هاو کاریب کن و پیوندی تنها به بلام پرسیاری دوامین پرسیار موه که ای ول دوامین چالاشی خود اند بشداری جشنی بشکوی دوره بندان سال روزی دا مزرانی کماری کردستان بون و کودزانین جشنی دوره بندان جشنی چی نتوائیه و اینی همو کردکان این همو آوانه که باوریان با رزگاری کردستان و با رزگاری گلی کرد لجر ستمی نتوائیتی و لجر دست و لجر دستی و لچوسانه ویا تروانینی خودتان لپیوندی لگل دوی ریبندان و کماری کردستان دا چیه و کدوه من پرسیاری من تکایه برایست دکتر فریدونی رحمانی ماش براستی ایمه لناوی همو برنامه ریخرا و سیاسی کانی که دلیان با کردو کردستان دا سوتیت و جیانیان با کردو کردستان دانیا و با گلی کرد زحمت کشن و خینیان دا و زحمتیان کشا و سالها ایمه ریزمان هیا بایان پیروز بایشتان لیکن با دوی ریبندان او موضوعی که کردواری و میجوی کردواری زار سپاس لعیوش پیروز بیولا همو خلچی کردستان فرمو بله ایمه لهمو برنامه کن بشتاری کن
ایم وکی شخص نه وکی مالی کرد وظیفه من خو وظیفه خو من زنین که لو برنامه نه که با کرد و کردستانه با گلی کرده با میجوی کرده با کلتوری کرده با براستی مافی کرده ایم وظیفه خو من زنین لازم نیه به دعوت من بکن لازم نیه این به ایم وظیفه خو اندامانی مالی کرده زنین وظیفه خلقی کرده ناسین که لنا اوانا بشتاری بکنو ریزی لیه بکنن بلام ایتر ایما بنامکان زوره اندامانی مالی کرد ممکنه بشه کن اندامی هر ریخ راوی ببن ایما اجازه من نیه لسر او پیان بلین چی بکن چی نکن بلام وکی مالی کرد ایما لنا او همو برنامکان بو همو ریخ راوی سیاسی کن و غیر سیاسی کن که دلیان بو کردستان اسوته هر وکه خدمتان عرضم کرد بشتاری کن و عرضوی سرکوتو همو ریخ راوی وکان دبین بو یک اعتقاد من هي ل روجی دموکراسی ل همو ولاته کی دموکراته پلورالیسم سیاسی او چند حزبی او انا لازمه ایمش وکی کوردستان ایم لازمه چنین حزمان بیت و هی و دانم روجک ل روجالاتی نا وراس بو همو گلان نهر کورد بو همو گلانی روجالاتی نا وراس صلح و صفا و عسایش ببینین گالکس پاس برز دکتور فریدونی رحمانی بر پرسی مالی کورد ل شاری ترنتوی کانادا سپاستان دکم و کوبزانم استال لوید به دوازده نی و رویای کی دوانی و روبه بر حال زور زور سپاس لوی که بشتر بون لقص و باسی او روی تیش که ویش در لگل من لا تیش کتیم بین رانی خوشویست برنامه کنی تیش که ویش دوم دکه یا بواتای چی دی که دریجه هیو استاش برای زاسوی سیاد اندامی جگری کمیته ناوندی حزبی دموکراتی کردستان و بر پرسی راگه اندنی و حزب لدروی ولاد ولامی پرسیارکانی من لسر دامزراندنی بشی فارسی و یا وکار کوتنوی بشی فارسی تلویزیونی بی بی سی قصو باز دکینو بابزانین شوندانانی ام تلویزیون لسر روژه فی سیاسی نوچکه چه دبه؟ برای زاسوی سیاد و کتستان باش سپاس لوی که دوائی امتان بو بشداری لبرنامه یوروی تیشکاویش دا قبول کر پرسیاری یکمم اوی و بابو پرسیارا دست پیب کن او برگی برنامه تیشکاویش اوی که لروانگی ایو کرانەوە و دەست بەکاربوونی تەلەڤیزیۆنی فارسی بی بی سی دەتوانێت چ کاریگەریەکی لەسەر ڕۆژەفی سیاسی ناوچەکە هەبێ تکایە فەرمون زۆر سپاس کاک رەحیم سەرەتا سڵاو لە تۆ و هەروەها لە بینەرانی بەڕێزی تیشک تیڤیش سەبارەت بە پرسیارەکەت بۆ کرانەوەی بەشی زمانی فارسی بی بی سی و هەروەکو دەزانن لە چاردەی ئەم مانگەدا یعنی لە چاردەی یانواری 2009دا بەشی فارسی زمانی بلین بی بی سی دستی پیا کرد اویش کوتا سر یکی دیگه لو امرازانه که چندین سال بو بی بی سی لبشی فارسی دا زانیاری پیدا نرد اویش رادیو و لو سن سال آخری ببورن آخریش دا سایتا لعنی به هزی او تلویزیونه دیاروی که هاتو تا پیشه یکی معنوی که تشبستو با بەسەر چاوای زانیاری دان و زانیاری وەرگرتنی دەستگای بی بی سی کە دەستگای بی بی سی نزیک بە لە 70 دانە وڵاتدا ئۆفیسی هەیە و زیاتر لە 250 دانە هەواڵنێری زۆرا زۆری لە وڵاتاندا هەیە کرانەوەی ئەوە بە زمانی فارسیدا بۆ خۆی پرسیارێکە و هەروەها دژەکردەوەی زۆرا زۆریشی لێ کەوتۆتەوە بە پێ سەوانەی لەگەڵ دەستگاکانی ڕاگەیاندنی کە بەشەوەی فارسی زمانیان هەیە پۆلیسی و ستراتیژی بی بی سی دا بڵاوکردنەوەی خەبەر بە زمانێکی کەدا لەوە سەرچاوە دەگرێت کە ئەو ناوچەیە پێویستی بە زانیاری هەیە پێویستی بە خەبەر هەیە یا بە واتەیەکە ئەو ئامرازانەی ڕاگەیاندنی زانیاریدانی ئەو ناوچەیە ناتوانێت بەسەدەیە لەوەشدا بەخۆی ئەهمیەتی تایبەتی هەیە ڕادیۆی ساڵە کار دەکات لە ساڵی هەزارەوە هەواڵ وەلەو کاک ئاسۆی خۆشەویست ببوورە دەنگەکەت زۆر زۆر پچڕانی تێدایە ئەگەر بکرێت لە شوێنێکی تایبەت بی بە تایبەت ئەگەر لە ڕێگای مۆبایلەوە قسەمان لەگەڵ دەکەی بۆ ئەوەی دەنگی ئێوە باشتر بگاتە گوێی بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی تیشک فەرمون ئێستا درێژە بە قسەکانتان بدەن تکایە
ئێستا پێمان بدەنگم باشتر بێت. ئێستا باشترە بەڵێ فەرمووکو دەڵێن دەنگ دوکتۆب دێ فەرمو بەڵێ سپاس. باسیەوەمان دەکرد کە ڕادیۆی بی بی سی کە نزیک بە 68 ساڵە کار دەکات لە سەردەمی دوو دانە حکوومەتی تۆتالیتاری و دیکتاتۆری لە ئێراندا، یعنی هەم ڕژیمی پاشایەتی کۆن و هەروەها هەم ڕژێنی کۆماری ئیسلامیدا، بەشێکی زۆری ئەو بۆشاییەی کە لە هەردوو ئەو سیستەمەدا لە زانیاریدان و خەبەری نێوخۆیی و دەرەوەدا کە هەمیشە لە نێو لەلایەن ئەو دوو حکوومەوە کانالی زەب بووە، ڕۆڵێکی باشی هەبووە. و ئێستاش کرانەوەی ئەو تلویزیۆنە بە زمانی فارسی بەوەی کە نیشاندانی وێنە و کە وەکو لە نێو زانیارەکانی خۆشیاندا باسیان کردووە کە زۆرتر قورسایی دەخەنە سەر هەواڵی جیهانی و ناوچەیی تایبەتە بەو ناوچەیەدا، گرنگیی تایبەتی هەیە. بەڵام دێتدام گەرەب کردینەوە بە ئێراندا، چونکە سەبارەت بە ئەفغانستان و تاجیکستان کەمێک وەزعەکە فەرق دەکات. بەڵام ئەگەر تەمەشای دژەکردنەوەی حکوومەتی ئیسلامی بکەین لە دوای کرانەوەی ئەو تلویزیۆنەدا، هەندێک شت سەرنج ڕاکێشە. یەکەمیان پێش کرانەوەی ئەو تلویزیۆنەدا لە نێو دەزگاکانی ڕاگەیاندنی خۆیاندا باسیان لەوە دەکرد کە شتێکی وا کرانەوەی بەشی فارسی بی بی سی دروستکردنی شەڕێکی ڕەوانیە، و هەر دوای کرانەوەشدا وەزیری فەرهەنگی حکوومەتی ئیسلامی ئێران بی بی سی بە خەتەرێکی ئەمنی قەومی دانا ئەو بەشی فارسی بڵین بی بی سی. هۆکەی چیە؟ هۆکەی ئەوەیە کە وەکو باسم کرد کە هاتنە دەرەی خەبەر و هەروەها سورانی پرۆسەیەکی دروستی هەواڵدەری و هەواڵنێری لە نێو سیستمێکی تۆتالیتارێتی وەکو ئێراندا بۆ ئەمنیەتی قەومی حکوومەتی ئێران خەتەرێکی گرینگە. حکوومەتی ئێران ئەو خەتەرە هەمان بە هەمان شێوە لە تلویزیۆن و ڕادیۆی ئۆپۆزیسیۆنەکانی ئێرانیش دەبینێت کە بە زمانی فارسی و کوردی یان بە زمانەکانی دیکەی نەتەوەکانی ئێراندا هەواڵ سەبارەت بە ئێراندا بڵاو دەکەنەوە. ئەگەر ڕەفتی بینە وەکو باسم کرد بە بەشی یەکەمی قسەکانمدا، ئەوەیە کە ئەساسەن سیاسەتی ڕاگەیاندنی بی بی سیش لەوەدایە کە ئەوە دەبینێت کە لەو ناوچەیەدا هەواڵدەری و هەواڵنێری باش بەڕێوە ناچن بۆ ئەو تلویزیۆنی کردوتەوە، بەو ڕاستێش کە پارەکەش تلویزیۆنی بەشی عەرەبی بی بی سی کراوەتەوە لە بەرچاوکردنی ئەو ڕاستەی کە بەشێکی زۆری وڵاتانی عەرەبی سیستمی سیاسیان یا دیکتاتۆری یاخود تۆتالیتاریە کەوەش پێچەوانەی بەڕێوەچوونیان هاتوچۆکردنی پرۆسەیەکی باشی هەواڵنێری و زانیاریە. باشە بەڕێز کاگا سۆسیاد، وەکو دەزانین لە سەرەتای شۆڕشی گەلانی ئێران ساڵی 1357 یەتاوی بەرابەر بە 1978-79 زاینی لەو سەروبەندەدایە زووتریش دەستگای بی بی سی بەتایبەت بەشی فارسی کە هێندێک لە ڕەخنەگرانی ئەو بوارە وەکو ئایەتوڵا بی بی سیش ناوی لێ دەبن دەورێکی زۆر کارا دەبینێ لە بەرجەستەکردنەوەی خومەینی و لە بەرجەستەکردنەوەی ڕەوتی ئیسلامی ڕادیکال لەو سەروبەندەدا بۆ گرتنە دەستی دەسەڵاتی سیاسی لە کۆمەلگای ئێراندا. پێدوایە لە ڕوانگەی خۆتان و بە پێی کۆبەندی ئەو قسانەی کە ئێوە لە وڵامی پرسیاری یەکەمدا پێشکەشتان کرد، وای بۆ دەچن کە ئەوەش ڕەوتی سەرەتایەکی نوێ بێ لە ناوچەکەدا بۆ گەشە پێدان بەو ڕەوتەی کە باسی لێ دەکرێت کە ڕەنگە ئاڵوگۆڕ بێتە گۆڕێ لە ڕۆژڵاتی ناوەڕاستا و دەروازێ و ئاڵوگۆڕەش دەکرێ ئێران و نەمانی کۆماری ئیسلامی بێ؟ دیارە سەبارەت بەوەی کە یان شێوەی کاری بی بی سی لە سەرەتای شۆڕشدا دەکرێت بە شێوەیەکی دیکە تەمەشا بکرێت، چونکە هەم بی بی سی هەمیش The Voice of America ئەو کات بەڵێ بێگومان ئەو کات کە ببەخشە کە یەکێتی سۆڤیەت و ئەوانە هەیە دانەوێت دەسەڵاتی کۆمونیزم لاواز بێت پشتیوانی لە ڕەوتە ئیسلامیەکان دەکرێت. فەرموو. بەڵێ، ئەو کاتە شەڕی سارتە بووە هەردوو حکوومەتەکانیش، هەم حکوومەتی هەم بڵین خاوەندارانی بی بی سی و دە ڤۆیس ئۆف دە ئەمریکا هەردووچیان لە نێو شەڕی ساردا بوون و بێگومانیش دزگاکانی ڕاگەیاندنیشان و بەتایبەتی دە ڤۆیس ئۆف دە ئەمریکا ئەو کات لە نێو ئەو کیکلۆمای پروپاگەندە دروستکردنەدا دژ بە یەکێتی سۆڤیەتدا هەبوو. بەڵام ڕاستییە کێ لێدا، ئەویش ئەوەیە کە ئێستا هەردووک ئەو دۆزگایە بە هەندێک پرەنسیپی ئەخلاقی ڕۆژنامەنووسیەوە پابندن لە مەسلەی بێلایەنی و ئەوانە، ئەوەندەی کە تایبەت بە کاری ڕۆژنامەنووسیانە، ئەوەندەی کە تایبەت بە کاری بڵاوکردنەوەی سیاسەتی وڵاتەکانیانە، ئەوە
شتێکی دیکەیە. بەڵام ئەگەر ئێمە ئەوە لە بەرچاو بکرین کە ڕەنگە BBC هەموو ئەو هەواڵە گرنگانی کە لە نێو کۆمەلگەیەکی نێوخۆیی ئێراندا گرنگن بۆ خەڵک نەتوانێت بڵاو چۆن بڵم بڵاو بکاتەوە لە بەرەو هەم لەبەر سیستمی کاری خۆی و هەم لەبەر ئەو بربەستانی کە حکوومەتی ئێران بۆی پێک دێنێ. ئێستا ئەگەر ملاحەظە بکەن لە نێو خەبەرەکاندا بەشی ئینگلیزی BBC ئیجازەی کرانەوەی ئۆفیسی هەیە لە ئێراندا، بەڵام بەشی فارسەکەی ئیجازەی نراوەتێ و لە داهاتوشدا تەسەور دەکرێت کە لە مەسەلەی وتووێژ لەگەڵ بەرپرسان و هەروەها لایەنە پەیوەنددارەکانی ئێراندا بەربەست دروست بکەن بۆ ئەو هەواڵ نێر و ڕێپۆرتەرانی کە سەر بە BBC زمانی فارسییان هەر بە هەر بەشێکی دیکەدان. دا ئەوە بۆ خۆی کەمێک پرۆسەی دقیقی هەواڵەکان بڵین خوانێک دەکا و خەتەر دەخا و نیشان دەدا کە ڕەنگە بەتەواتی نێن نەپێشێ. بەڵام بکو باسم کرد هەندێک پرەنسیپی ئەخلاقی ڕۆژنامەنووسی هەن کە بربەستن لەوەی کە هەندێک جار لەو شتانی کە بۆ خۆیان دەیان هەوێ زیاتر بچێتە پێشێ. بەڵام بەبێ گومانیش من لەو قەناعەتەدا هەم کە تلویزیۆنێک کە تایبەت بە خزمەتگوزاری گشتی وڵاتێک بێ، یعنی BBC تایبەت بە پبلک سەرڤیسی بریتانیایە، بە دوور نییە لە دەستێوەردانی سیاسی حکوومەت و ئەوانە، هەرچەندیش ئەگەر پابند بە هەموو ئەخلاقە ڕۆژنامە نووسەکان. باشە کاگاس، پرسیارێکی دیکە دێتە گۆڕە. پێت وایە بەلەبەر چاوگرتنی ئەو ئیمکانات و دەرەتانەی کە ئەوان هەیە، نەدەتوانێت چ کێبەرکێک لە نێوان هەموو ئەو ڕاگەیاندانەدا دروست بکا کە ڕوویان لە ئێرانە، بە تایبەتیان هەوڵ دەدەن زۆرتر بە شێوەیەکی پرۆفیشنال و تایبەت کارەکانیان بەرنەپێشێ بەلەبەر چاوگرتنی ئەوەی یەک لەوان تیشکتیوی تەلەڤیزیۆنەکانی دیکە کە ئێمە خۆتەزانی لە باری ماڵیەوە دەستکورتین. تەنیا دەستکورتیش نیە، هەندێک بێبەرنامەیشە لە تەواویەتی خۆیدا بۆ گەشتەپێدان بە بەرەو پێشەوەبرنی کاری و تەلەڤیزیۆنانە یەک لەوان تیشکتیوی کە ئەوە هیچ قسەی تێدا نییە کە چاو لێ دەکەی هەندێک زۆرتر بوونەتە ڕادیۆیەکی تەسویری، یعنی ئەگەر کابرا پشتیشی لە تەلەڤیزیۆنەکە بێ دەزانێت چی دەگوزەرێ. لە حاڵێکدا دەبێم تەلەڤیزیۆنانە پشت ببەستن بە تەسویر، بە دیمەن و وەکو فیلمێک ئەگەر تۆ غافڵ بی یەک چرکە دەبینی کە شتت لە دەست دەردەچێ. لەو پەیوەندیدا تێڕوانینتان چۆنە و پێتان وایە چ کێبەرکێک دروست دەکات؟ دیارە وەکو باسم کرد شێوەی کار و هەروەها سیاسەتی ڕاگەیاندنی ئەو تەلەڤیزیۆنانە فەرق دەکات. BBC فارسەکەی و هەروەها BBC ئینگلیزیەکەشی لە بعدێکی کراوە دات لە پێشدا گرنگی دەدا بە هەواڵی جیهانی دواتر و ئەو هەواڵانەی کە تایبەت بەو ناوچانن کە ئەویش تەنها ناوچەی ئێران ناگرێتەوە، ناوچەی تاجکستان و ئەفغانستان و ڕۆژهەڵاتی نێوەڕاست و ئەوانەش دەگرێتەوە. تەلەڤیزیۆنە کوردیەکان کە زیاتر شێوەی کارکردنیان گرنگی دانە بە هەواڵی کوردستان و بەشێک لە بزوتنەوەی کورد کە چەندین ساڵە لەلایەن دەستگاکانی میدیاییەوە بە نێوی جۆرا و جۆر لەوەی کە بەدەر لە پرەنسیپی ڕۆژنامە نووسین بە لەگەڵ ئەوەی کە هەواڵی نێوخۆیی نین بڵین کۆنترۆل لەسەر بڵاوکردنەوەیان هەیە فەرق دەکات. بۆیە ئەگەر لەبەر چاو بگرین، ئەگەر هەمویان پێکەوە کۆکەینەوە، دەکرێت وەکو لایەنێکی دابنین بەرامبەر بە سیستمی هەواڵنێری و ڕاگەیاندنی کۆماری ئیسلامی ئێران کە لەو ماوەی نزیک بە 30 ساڵەدا هەمیشە ویستوویەتی کە وەکو باسم کە زانیاری دان و زانیاری وەرگرتن لە نێو ئێراندا کانالیزە بکە و لەسەر گرنگی وێنە و بەگشتی دەنگ هەر ئەساسەن گۆڕینی یان بەرەو پێشچوونی BBC لە ڕادیۆوە بۆ تەلەڤیزیۆن گرنگی دانی یان پێزانینی ئەو گرنگیە کە ئێستا تەلەڤیزیۆن لە مەسەلەی زانیاری و هەواڵ و بە شێوەیەکی گشتی ڕاگەیاندن داهەیەتی. دوو دانە پەیوەندی جیاوازیان هەیە. یەکەمیان ئەگەر ئەوە لەبەرچاو بگرین کە سەتەلایتە کوردیەکاندا ڕۆڵێکی دیکەیان هەیە، ئەویش لەسەر مەسەلەی ساخکردنەوە یا دروستکردنی هەویەتی نەتەوایەتیە کە تەلەڤیزیۆنێکی وەکو BBC یان ڕەنگە The Voice of America نەیبێ. لە هەروەها لە ڕووی ئیمکاناتیشەوە ئەمن پێم وایە ئەگەر تەلەڤیزیۆنی بەشی فارسی BBC تەنها پشتبەستو بە خۆی بێت زۆر کەیفیەتی چیوای نابێت. وەکو باسم کرد BBC لە زیاتر لە 250 دانە ڕپۆرتەری و هەروەها هەواڵ
پارتنری پروفیشنالی لە هەموو جیهاندا هەیە، هەت بەشی فارسی بی بی سی بیرۆی لە ئیستانبول، بیروت، لە کابول، لە هەموو ئەوانەدا هەیە کە تۆ یارمەتی دەدا بەوەی کە وێنەیەکی بکە لە مەسەلەی ڕووداوەکان دانیشان بدات کە ڕەنگە تلویزیۆنێکی کوردی یان سەتەلایتی کوردی ئەو ئەهەمیەتی نەبێ. بۆیە لەسەر یەک وەڵامێکی پرسیارەکە دەتوانی ئەوە بێت کە شوی کارەکانیان فەرق دەکەن، شێوەی ئیمکانیەتەکانیان فەرق دەکەن، بەڵام تایبەتمەندیکی هاوبەشیان هەیە ئەویژەوەیە کە هەردوو لایەن دەیان هەوێ ئەو بۆشایی لە زانیاریدان لە ئێراندا پڕ بکەنەوە کە خەتەرێکی گەورەیە هەم بۆ جیهان هەمیش بۆ ئەو منتەقەیە. بۆچی باسی جیهان دەکەین؟ لەبەرەوەی کە بەتایبەتی لە دوای ئەو ئالوگۆڕانی کە لە ڕۆژهەڵاتی نیوەڕاستدا دێتە پێشێ، ئێران خەریکە وردە بێتە بابەتێکی سەرنجڕاکێشی خەبەری جیهانی، وەکو دەزانین ئێستا خەبەریش لە بعدێکی جیهانیدا دەچێت و دەڕوا. ئەو ڕووداوانەی کە لە ئێراندا ڕوودەدەن وردە وردە خەریکە خەڵکی جیهانیش یان ڕای گشتی جیهانیش دێنێتە سەر ئەو قەناعەتەی کە چۆن بڵێم زیاتر سەرنج بدەن کە ئەو سیستمە چۆن بەڕێوە دەچێت، وەزعی ئابووری خەڵک چۆنە و هەمووی ئەوانە. حەتا وەکونێ دژەکردەوەکەش لە نێوخۆی ئینگلیستانیشدا دەبینرێت. هەندێک لە محەللیلان ئەوەی کە ئەمساڵ ئەحمەدی نەژاد لە تلویزیۆنێکی کردداری ئینگلیستانەوە پەیامی سەری ساڵی ناد بەوە ڕەبت دەدەنەوە کە حکوومەت یان بڵێن ئینگلیستان زیاتر گرنجی داوە بە زمانی فارسی لە مەسەلەکەدا. دەناوەکو دەزانین کە پەیامەکانی ئەو چەند ساڵەی ئەحمەدی نەژاد پەیامی ئاشتی نەبوون، وەلەو ماوەی ئاخریشدا بەتایبەتی لە دەوروبەری سەری ساڵدا کە کێشەی غەزە هاتە پێشێ دەبوو پەیامێک لە تلویزیۆنێکی پەیامێکی ئاشتی باە کە کێشەکەی ئارامتر کرد بایاتەوە، بەڵام دەبینین پەیامی کەسێکیان بڵاو کردەوە کە بۆ خۆی بەشێکە لە دروستکردنی کێشەکەەوە، بەشێک لە قسەکانیشیدا وەکو هۆلاکۆست و نازام لابردنی ئیسرائیل لەسەر نەخشەی جیهان و بڵاوکردنەوەی تروریزم و ئەوانەدا. دیارە ئەو لێ دوانەی ئەحمەدی نژاد لە کانناڵی چوار یا پێم وایگەر هەڵم نەکرد کانناڵێکی خصوصیە لە نێو بریتانیادا کە دوایش سەرۆک وەزیرانی وڵاتە تەنانەت ڕخنەی لەو سیاسەتە گرت. بەڕێز کاکاسۆی سەیاد بەرپرسی ڕاگەیاندنی حیزبی دموکراتی کوردستان لە دەرەوەی وڵات و ئەندامی جێگری کمیتەی ناوەندی حیزبی ناوبراو گەلێک سپاس بۆ بەشداریکردنتان لە قسە و باسی ئەمڕۆدا. زۆر سپاس و هەروەها هیوادارم کە سەرکەوتوو بن. زۆر سپاس بۆ بینەرانی خۆشەویست. دوایمین بڕگەی بەرنامەی ئەو جارەی تیشکاوێش هەروەکو لە سەرەتادا لە خزمەتاندا عرزم کرد و تو وێژێکە لەگەڵ نوێنەری حیزبی دموکراتی کوردستان بەڕێز شەریف بێهرووز لە وڵاتەیە گرتوەکانی ئەمریکا سەبارەت بە دوایمین لێدوانی سەرۆک بوش لە کۆشکی سپی سەرۆکی وڵاتەیە گرتوەکانی ئەمریکا کە ماڵاوایی کرد، بەڵام لەگەڵ ماڵاواییەکەی کۆمەڵێک کێشەی شێلگیر و جددی بۆ سەرۆکی تازەی ئەو وڵاتە بەجێشت و ئەویش بارەک ئۆبامایە. بابزانین ئەو کێشانە کە هەروەها دەرگایان بەکراوەی ماوەتەوە دەتوانن چەندە دەست و پێگیر بن بۆ بارەک ئۆباما. بەڕێز شەریف بێهرووز گەلەک سپاس کە جارێکی دیکە داوای ئێمەت بۆ بەشداریکردن لە تیشکاوێژی ئەوڕۆدا قبول کرد. سەرنج و تێبینیتان بە دوایمین لێدوانی بوش لە کۆشکی سپی کە لێدوانی ماڵاوایی بوو لە دەسەڵات، چۆن هەڵدەسەنگێنی لێکدانەوەتان چیە لەو پەیوەندیێدا تا من بتوانم پرسیارەکانی دیکە لەو بەستێنەدا بێنمە گۆڕێ؟ دیسان بەخێر بێیت و فەرموو. زۆر سپاس کاک ڕەحیم، سڵاو ڕێز بۆ بینەران و بیسترانی تیشتیوی. هەروەک باستان کرد بەپێی عادەتی سەرکۆماری لە ئەمریکا دەبینین کە مەودای ڕۆیشتنی سەرکۆمارێک و جێگرتنەوەی تر لە ئەمریکا بۆ ماوەی سێ مانگە کە لەو ماوەیەدا سەرکۆماری هەڵبژێردرا و بتوانێت هەماهەنگی کارەکانی خۆت کە بۆ بتوانێت تیمشتاڵنەوە بۆ خۆی تێک بێنێت کە بتوانێت ئەو گواستنەوەی دەسەڵات لە ئەمریکا کە سەرکۆمار یەکەمین کەسی ئەم وڵاتەیە بتوانێت بەڕێک ئارامتر و نەرمتر بێ و ئەمریکا بتوانێت خۆی یا بڵین سەرکۆماری هەڵبژارداوی تازە خۆی باشتر بۆ ئەم پۆستە ئامادە بکات. سەرۆک بوش حەوتی ڕابردوو کۆنفرانسێکی خەبەری
بۆ زۆربەی خبەر نیگارەکان یا بڵێن ڕۆژنامەوانان و هەواڵنێرانی ئەمریکایی گرت کە لەوێدا هەروەک بخۆی ئاماژەی پێکرد. زۆرتر سپاس لە خزمەتەکانیان، سپاس لە ئاوکاریکردنیان لەگەڵ سەرۆکۆماری دەفتەری سەرۆکۆماری و هەروەها سپاسی تایبەتی خۆی بەوانە کە زەحمەتێکی شاو لە ماوەی لەگەڵان هاوکاری کردووە. ئەوەی وە دیار بۆ خۆی زۆر نەچۆنی و باسەکان، بەڵام وەک پرسیار کە هاتە گۆڕێ، پرسیاری ئەساسی وەسەرەچی دیار لە مەسەلەی ئابووری کە کێشەیەکی ئێستایە و سەرۆکۆماری هەڵبژێردراوی تازە پێویستە لەگەڵ ئەو کێشەیە مەعامەلە بکات و دەست و پەنجەنان بکات، بەڵام کێشەکانی تر ئەوەیە کە لەبارەی نەونەتەوەیە مەسەلەی محوەری یا بڵێن بازنەی شەرارەتەکە پرسیارە کاتە گۆرە کە داچواتەوەی بازنەی شەرارەتدا عێراق نەماوە کۆرەی باکوور ئێستا دانوستنانی لەسەر کێشە ناوچەکانی لەگەڵ دەکرێ کەوابوو هەر ئێران دەبێنێتەوە لەو نێوەدا. جواب وڵامی بوشیشەوە بوو کە هەم کۆرەی باکوور و هەمیش ئێران مەترسینە بۆ کۆمەلگای نەونەتەوەی و ئەوە پێویستە سەرۆکۆماری داهاتوو بەو لەگەڵوان بە شێوەیەکی جددی بەرخۆ بکات. بەڵام لە هەموو گرنگترەوەیە کە بوش چەندین جار ئاماژەی بۆ کرد کە وڵاتی ئەمریکا و خەڵکی ئەمریکا بەڕووی مەترسیەکی گەورەترن، مەترسی گەورەتیژەوەی کە ئێمە دوژنمان هەیە کە لە کەمیندانە لەگەڵ ئێمە و هەر ئان لەوانەیە لە خاکی خۆمان دووبارە هێشمان پێسەرێت. کەوابوو خواحافزیەکەی گوش و پێداچوونەوەیەک بەسەر کارنامەی خۆی لە ماوەی ئەو 8 ساڵەدا زۆرتر چاوپەخشانیەک بوو بە سیاسەتی نەونەتەوەیی بە تایبەتی لەسەر شەڕی عێراق، لەسەر شەڕی ئەفغانستان، ڕووداوەکانی سەپتامبری 11 لافاوی کاترینا و هەروەها هەندێک شتی تر کە لەو چواتیەوەدا هاتوونە گۆڕێ. و بوش لە هەمووی لە باسەکانیدا سەرەکی کە دەستی پێکرد کە هەموو بڕیارێک کە من داوم پێی زانیاریە ئەکداومەکە بەدەستی من کەوتووە و ئەو زانیارانەش تا ئەو دێی من پێم وابێ دروست بوونا و هەروەها هەمووشی ئەو بڕیانەی زاون لە بەرژەوەندی دەوڵەتیان بکادا بووە. بەڵام هەندێک شت کە بخۆی پێی لەسەردانە وەک گرفت لە بەڕووی بوونیالانی کەمەوە کارنامەکەی کارنامەیەکی باش نەبوو، سەپاسەت لافاوی کافی نابوو لە چێشنی خۆیەکان، ئەو هەلومەرزی ئابووریە کە هاتوتە پێشە پێی وابوو دەتوانێت پێشی باشتر پێشی پێبگیرێ. بەڵام لە باری ئاستی نەونەتەوەی پێوایە شەڕی عێراق شەڕێکی بەجێ بووە یارلانی کەمدابردنی حکومەتەکەی حکومەتی بەجێ بووە. بەڵام و هەروەها لە ئەفغانستان کە دەبینین تالبان لە شوێنی خۆی دەرکراوە و بە تایبەتی لەو شوێنەی کە هێرشی سەپتامبری 11 لێکرا لە ئەفغانستانەوە لابڕنی حکومەتەکەی دانان حکومەتێکی خەڵکی پاکیوانانی تالبان بۆ شوێنی تر ئەوە بۆ خۆی دەستکەوت و سەرکەوتنە. هەروەها لە عێراقی بە هەمان شێوە دیارە باسی هەندێک شت دەکاوێت تەچی کۆمەکوشتە قەراوی بۆ دۆزێنەوە نەدۆزانەوە شتێکی ناخۆش بووەوەی و هەروەها ئەو ڕووداوی زیندانیە بوو غەریبیش هەر بە هەمان شێوە دڵتەزیان بوو. بەڵام بەگشتی کە ئاور لە کارنامەی خۆی داتەوە پێی وایە کە ئەو هەلومەرزەی کە هاتوتە پێشە بە تابی دوای سەپتامبری 11 هەموو ئاکار و کردەوەکان و سیاسەت و بەرنامەکانی حکومەتی وەش لەو سواتیەوەدا بووەوە ئەوەی کە کردووشیانە زۆرتر لە بەرژەوەندی خەڵکی ئەمریکا و بووە کە دارێکی تر هێرشی سەپتامبری 11 لانی کەم لە دەورەی سەرۆکۆماریدانێتەوەوارەوە. بەڵێ، بەرە شەریف ڤێرووسەر، وەکو دەزانین لە دوامین لێدوانیدا بووش وتی سازشێک نییە، دنیا بەسەر دوو لایەندا دابەش بووە چاک و خراپ. لە بینی ئەوانەدا پێکاتنێک نییە کە مەبەستی لە ڕەوتی تروریزم لە دنیادا و بەرەی دژ بە ترۆر و تروریستیە، کاری تروریستی لە دنیادایە. ئەو پەیامە دەتوانێت بۆ کابینەی بووش، کابینەی تازە دەست بەکار بووی بووش چ بێ و چ لێکدانەوەیەکی لەسەر دەکرێ؟ دیارە ئەوەی کە بوش ئاماژەی پێکرد ئەوەی کە دنیای یا بڵێن دنیای ئەو دەم کە ئەو سەرۆکۆمار بوو لەو 8 ساڵدا ئەو زۆرتر دنیای لە چوارچێوەی چاک و خراپدا لێکدەدا و هەر ئەوەی کە لێکوت وڵاتانی مەسەلەن هاوپەیمانی خۆی پێوا بوو وڵاتانێکی باشن و هەروەها وڵاتانێکن کە بەرگی لە دیموکراسی دەکەن و هەروەها لەلایانی بەرامبەر و هەر بەو لێکدانەوەش بوو وەختی ئەو کاتی بتی کە هەرکەس
هر کس لگل یمن بیه لعنتی او برا دیار ولی دانوی چی زور منطقی نبود و زود دوایش پاش کس بودن ولی و صندین زار بود کباستیان کرد. حالا به هر حال دنیا با لعنت وان و با باش و خراب دار باش کرده. حالا من خراب که یوان باسی دکن زیادتر رشکوژی و فاندمنتالیزمی عینی به تابعیت فاندمنتالیزمی اسلامی که سرسختانه لفکی رشکوژی و لبین بر نیولاتانه که دموکراسی که اند به هاتو تعریف یا در دیگر بود و دو تا تیودا که هر وها پیش نیاریشی و با اداره حب جزای تازه اوباما او بود که دنیا حل و تفاستی و داده منه توا یعنی او اکی اما با گولاتی ازاد با گولاتی باز با گولاتی دموکرات اما پیویسته که بشیوه چی دیتر لگل دنیای یبلن لیانی شرارت و لیانی خراب که فاندمنتالیزم بگشتی و تندروی به طیبتی و تروریزم و فاندمنتالیزم اسلامی برای رو بین و پیش اومده که اوباماش هلو سواسی و سیاست در نامکانی خوی با سیاست نوتوی در درجه و بلان به هر حال دبی بزنیم که لگدانوی لسر او در باشکنر در حسود دسته بیوی بیتا آرانی باشا برای سری ویروز رخ نگرانی او بوارد الان بوش لحکات یک دا ادعا دکا او کابینه چوار ساله که سرکوتو بوا امریکا لعراق چقی و روزانه کشتار لوی خوتقان نوا و کشنی خلچی سیویل للایان تروریستان و دریجه هیا شر لافغانستان بردوام و القاعده و طالبان بتواوتی چک نکراون و حکومتی او ولاتا بتواوتی سقام جیر نبو و جیر نبو هرچن او پروسه که دخاینه شر لغزه دستی پی کردو و ارتش اسرائیل هرشه چی چروپ روبر بلاوی هنوات عراوکا بشه چی زور لخلچی سویل و مدنیش دبن قربانی اگری و شرا هرچن چاودیرانی سیاسی سر بخور روزنامه نوسان پیانوای کرده و کانی حماس هوکاری سرچی او شرعه که ایران پشتیوانی لیده که و گرینگ ترین مسئله که وکو ناکامی کابینه بوش اما جای پیده کن او قیران قرسو گرانه که برو چی ولاته گرتوه کانی امریکای گرتوه تیروانین و لیگدانوی ایوه بجیال سر هر یک لم پرسانه چیه تکایه فرمو دیار وی که لیگ دانوکانی لعنتی آمریکایی به تایبته بوش وقت رکوماری دو دوری پیشی آمریکا بو وی که شرل ایران دستی بکرد و شرل افغانستان دستی بکرد و حکومت گرد روا و او پروژه که آن لبر دستیانه بو پروژه روشلاتی ناوراستی جوره بو گورینی هم سیاست و هم جغرافیای او ناوچه ممکن موابیه بخوان لحول وجد بو قناعتا گیش کن که لوانه توشی گرفتی بوشی او بو بلام هر لولانیه چه لروجنامن وانکانی او پریس کنفرانسا لولانی بوش دا که لولانیه چه لوان دا که داوی که بو که بوتی تو کس روجنامه وانی ابلاین خلچه که زورت بدشن که زور تندشی تو نکه بلمیجودا زور کمی نبود. اویش هات گرای و که بله اوی من دیکمو من اوی دیلم باورم پیتی و من ترسم لکزنی و توابول است دیارش نی سیاستی روشلاتی ناورستی گورش دان زنی که توشی و روبرو هندی گرفتم نو بلام سر رایوش او سیاست هم بذ پیشه و اوی که بیام وابو باشه کردیان داوی استال افغانستان که استام دبینین مشکل هی گرفته یا بلام به همان شیوه لیراقی شیه دولتانی تریش هی بلام اوی که لیراق و افغانستان دبینین لیراق و افغانستان دبینین زودتر بلین چشه شرا خلاه بو پرستن بو راگتنی حکومت چی خلچی بلام به پیتوانه اوی تر که دولتانی دورو برده بینین مثلا لولاتی چی وک مصر یا ولاتی چی وک ایران یا ولاتی چی وک سوریه یا تابلوی ولاتی چی وک ترکیه و زور ولاتی تر اوه که شروع چشه یا تک دادن زندانی کردن و به همان اندازه لوانه چشه و خلق پوشی نخوشی بین لولاتانه بلان به پیت وانه لبیه و راگتنی حکومتش دکتاتوری که به پیت وانه خلق بیه یعنی به همان
روشلاتی ناوراست بگشتی شونی چشو و شروفیک دادانه و همو ولاتکان هر یکی به شوی خود گرفتی خوی هی بلان موی لیراق و افغانستان دیبینین شرا بو برگری لآزادی شرا بو برگری لحکومتی که خلق خلی بجاردو و من پیم موابی او آلو گورانی که لناوتر آرو دادن زودتر بقازان دی او برای دکشت و تا بقازان دی برای حکومتانی و گیران و سوریا یعنی او پیتان وای بوش لتواویتی خوی دا سر رای همو او آستنگو کمو کوریانی که لآرادان سرکوتوب و لماوی چوار ساد دا سالات دارتی خوی و سروکایتی ولاتی گرتو کانی امریکا دیار سرکوتن هموی بپی تناسبیه داره راست هموی وانا ریجهیه ما بست موی کوبندی او قسانی بوش و او تارانی که هنای گوره بلام سر رای او ئاستەنگ و کێشانەی کە باسمان لێوە کرد وەکو ئەوەی تەنانەت ئەمریکا دەبێت تا 2011 هێزەکانی خۆی لە عێراق شێنێتەوە کە دیار نییە کە چارەنووسی سیاسی وڵاتە بەرەو کوێ دەچێت بە بوونی کۆماری ئیسلامی ئێران و سووریە و هێندێک وڵاتی دیکە لە ناوچەکەدا شەڕ لە غەزە و چارەسەر نەبوونی پرسی سیاسی فلسطین و ئیسرائیل و هەروەها کێشە لە ئەفغانستان قەیرانی ئابووری سەر ڕای هەموو ئەوانە بوش ئیدعا دەکا کە سەرکەوتوو بووە لە ماوەی دەسەڵاتدارێتی خۆیدا پێدوایە ئەو سیاسەتە کەم و زۆر درێژەی هەبێ بە تایبەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە زۆرتر پەیوەندی بە گەلی کوردەوە هەیە ئەو سیاسەتە کە لەلایەن کاتژێرانی بوشەوە و وەکو نەدی بڵێن وەک سەرۆککۆماری ئەمریکادا ڕێژراون سیاسەتایەکن کە هەروک بۆ خوشی کردوێتی لە چواتیەوەی بەرژەوەندی و منفعەتی حکومەتی ئەمریکا و خەڵکی ئەمریکادایە و ئۆباماش کە وەک سەرۆککۆماری داهاتووی ئەمریکا دەبێ دەبێت لە چواتیەوەی بەرژەوەندی و منفعەتی ئەمریکا سیاسەتەکانی داڕێژێ کەوا بوو ئەگەر ئێمە یا بڵین لانی کەم ئەمریکایەکان لەو چواتیەوەدا چاولشت لە سیاسەتەکانی بوشکەن کە ئەوانەی هەڵی بژاردوێ ئەوانەی کردراون لە چواتیەوەی سیاسەتی ئەمریکادانە یا لانی کەم ئەگەر نەش بوو بن سەرۆککۆماری داهاتووی ئەمریکا پێویستە بۆ پاراستنی ئەو بەرژەوەندیانە کە تا ئێستا سەقامگیر بوونا یا دەستکەوتیان هەبووە بۆ پاراستنی ئەو بەرژەوەندیانەش پێویستە سیاسەتانە ئیدامە بدات ئەوەی وا کە زۆر ڕوون و ئاشکرایە ئەمریکا لە عێراق سەقامگیر بووە لە ئەفغانستانیش سەقامگیر بووە پیشانەوەی هێزی ئەمریکایی و هێزی هێزی خارجی لەو ناوچەی هەراوە بە هاسان نیە و ڕۆژ دەبینین کە حزوری هێزی ئەمریکایی لەو ناوچەی زیاتر دەبێت بەهۆی وەکە هەم لەباری ئابووریەوە ئەو ماو ناوچەی زۆر حافتەمە و هەمیش لەباری سیاسیەوە دەتوانێت مەتەسێکی گەورە بۆ دنیای دەرەوە بە تایبەتی وڵاتانی ئوروپایی و وڵاتانی بۆ ئەمریکا پێک بینێت کەوا بووبوونی ئەمریکا لەو ناوچەیە دەتوانم بڵم لە درێژخایەن هەروە خۆی دەمێنێتەوە و ئەگەر زیاتر نەبێ بەڵام هاوکار لەگەڵ وەش ئەو گوشارەی کە لە عێراق هەیە بۆ گۆڕین یا بڵین بەرەو کەشتوون بەرەو دیموکراسی و هەروەها لە ئەفغانستانیشت بەو شێوەیە ئەو زۆر لەوانەیە دروستکاتنی وڵاتانی تر مەسەلەن بۆ وێنێن لوبنان یەکێک لە وڵاتانەیە کە توانیوەتی حکومەتەکەی زیاتر دموکراتتر بێ و نوێری خەڵکی بێ مەسەلەن ئێمە دیتومانەکە لە وڵاتانی تریش بە هەمان شێوە کوردون و ئەوانە هەندێک جمجۆڵی دموکراتتر و ئازادانەتر هەیە کە خەڵکیان لە پرۆسی سیاسی بایاندا بەشدار بن و هەموو ئەوانە لەژێر گوشار و زەختی ئەو ئاڵوگۆڕانە کە لە ناوچە پێکاتومە تاریخی عێراق و ئەفغانستان پێم وابێ ئەو ئاڵوگۆڕانەی کە دێنە پێشە سەردەسەریش کوردیش بێ بەش نابێ ئێستا مەسەن لە عێراق دەبینی کە کورد هەم لە سەفی ناوەندی و هەمیش لە ناوچەی خۆیدا دەسەڵاتی خۆی هەیە و پێم وابێ بە هەمان شێوەش ئەگەر ئاڵوگۆڕ ڕووی لە وڵاتێکی وەک ئێران بێت بە هەمان شێوە کورد لەوانەیە بتوانێت ڕۆڵی بەتایی خۆی بجێڕێ و لە پرۆسەی بەڵێ بەڕێز شەریف بێهرووز نوێنەری حیزبی دموکراتی کوردستان لە وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا گەلێک سپاس بۆ بەشداریتان لە وتوێژی ئەمڕۆماندا لە تیش تیڤی و لە بەرنامەی تیشکاوێژدا بینەرانی خۆشەویست بەم چەشنە دەگەینە کۆتایی ئەو جارەی بەرنامەی تیشکاوێژ لە تیش تیڤیدا کە وەکو ئێوە دەزانن سەرەتا لەگەڵ دکتۆر فەریدوونی ڕەحمانی بەرپرسی ماڵی کورد لە تۆرۆنتۆی کانەدا و پاشان ئاسۆی سەیاد بەرپرسی بەشی ڕاگەیاندنی حیزبی دموکراتی کوردستان ئێران لە دەرەوەی وڵات و ئەندامی جێگری کۆمیتەی ناوەندی حیزبی ناوبراو و هەروەها دوامین کەسایەتیش ڕێزدار شەریف بێهرووز نوێنەری حیزبی دموکراتی کوردستان لە واشنگتۆن بوو لەوەی لەگەڵمان بوون گەلێک سپاس و حتمەن سەرنج و تێبینی و ڕەخنەکانی خۆتانمان بۆ بنێرن تا پێگەیشتنەوەیەکی دیکە هەر سەرساخ و سلامەت بن و
مالتان پر لشادی کات شد.